ئاین بە سادەیی سەلامکردن چاکەیە، خێرکردن ئاگر خامۆش دەکات، چاکەکردن بەڵا دوور دەخاتەوە، بزەی سەر لێوانت چاکەیە، لادانی کۆسپ لە ڕێی ڕێبواراندا چاکەیە، بردنەوەی پاروی حەڵاڵ بۆ منداڵەکانت چاکەیە، ئاشتەواییکردن چاکەیە، سەردانی نەخۆش چاکەیە، شوێنکەوتنی جەنازە چاکەیە، دەستگیرۆی لێقەوما و چاکەیە، دڵدانەوەی دڵشکا و چاکەیە، سیلەی ڕەحم چاکەیە، لێبوردەیی چاکەیە، ڕێزگرتن چاکەیە، دەسێنان بەسەر بێنازاندا چاکەیە، دادپەروەری چاکەیە، دانیشتن لە کۆڕی زانست چاکەیە، فێرکردن چاکەیە، گوێگرتن لە قسەی باش چاکەیە، سیرکردن و تێفکران چاکەیە، دڵسۆزی چاکەیە، قەناعەت چاکەیە، زیادە ڕەوی نەکردن چاکەیە، ئارامگرتن چاکەیە، وەستانەوە لە دژی ستەمکار چاکەیە، پشگیریکردن لە چەوساوە چاکەیە.